بێتەوەری یەکەمیان کارەکانی دەستەی پاراستنی چاکردنی ژینگە و دیاریکردنی ئەرکەکانی بابن وەزارەتەکانی دیکە لە ژێر ناونیشانی لە ژینگەی حکوومەتەوە بۆ حکوومەتی ژینگەی خاڵی دووەم یاخود تەوەری دووەمی کۆبنەوەکە ئەرکە ژینگەیەکانی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاوەکە چۆن ئەوان لە کاتی جێبەجێکردن یاخود زیادکردنی بەرهەم بتوانن ڕەچاوی لایەنی ژینگەی بکەن چونکە دەستەی پاراستنی چاکردنی ژینگە بە پێی یاسای ژمارە 8 ساڵی 2008 دەستەیەکی چاودێری ڕاوێژکاری یەکارە کاتن بابڵێن وەکو چاودێر بەسەر کۆی وەزارەتەکانی دیکەی حکوومەت هەرێمی کوردستان و دەستەکان و دامودەستگاکانی دیکە تاوەکو باڵین لە ژێر چاودێری ئەو دابن و ئەو کارانی کە ئەنجامی نەدەن کەمترین زیان بە ژینگە بگەن چونکە خۆتان دەزانن لە ئەنجامی چاڵەکیەکانی مرۆڤ بەردەوام کاریگەری سلبی دروست دەبێتن لەسەر ژینگە بۆ ڕێگریکردن لەو بابەتە ئەمڕۆکە ئێمە کۆبنەوە لەگەڵ وەزارەتی کشتوکاڵ یاخود وەزارەتی کشتوکاڵ ئەرکەکانی خۆی دیاری دەکاتن بەوەی کە لە داهاتوودا چۆن بتوانێتن لایەنی ژینگەی لەبەرچاو بگرێتن وەزارەتانەی کە خزمەت گوزارین کە کارەکەن زۆرترین کاریگەری دروستەکەن لەسەر ژینگە بە تایبەتی ئەو وەزارەتانەی کە جێبەجێکارن ئینجا ئێمە گرفتمان لەگەڵ ئەو چارەسەرانە هەیە کە ئەوان بابڵین لە کاتی کێشەکان بۆ نمونە چارەسەری کێشەیەک دەکەن ئێمە گرفتمان لەگەڵ چارەسەرەکانی وەزارەتەکان هەیە چونکە بۆ نمونە ئێستا وەزارەتی کشتوکاڵ کاتێککە دەیەوێت مەسەلەن بەروبوم زیاد بکاتن یاخود ئەو پێداویستیانەی کە لە چوارچێوەی یاساکانی وەزارەتی کشتوکاڵ یاخود لە چوارچێوەی ئەرچی وەزارەتی کشتوکاڵ دانراون زیادیان بکاتن بە لەبەر چاوگرتنی لایەنی ژینگەی بتن چونکە ناکرێت تو مەسەلەن کارێک بکەی دواتر بە نەتیجە کاریگەری سلبی هەبێتن لەسەر ژینگە و دواتر بە دڵنیایی و کاریگەری تەندروستی کاریگەری دەبێتن لەسەر تەندروستی هاوڵاتیانیش.